بەردەوامی لە تاوکردنی یاری ڕزیدنت ئیڤڵ 5 ئێستاش گەیشتووینەتە ئێرە. ئەڕووی تاوەکو ئەکزێڵا بدۆزینەوە. ئەگەر نازان ئەکزێڵا کێیە و بۆچی ئەمانە بیدۆزینەوە، ئەوە بڕۆسەری زنجیرەکانی تر بکە تاوەکو لێی تێبووی. ئەوە چییە؟ بەرەو بڕینە سەرە بزانین ئەکسێڵا لەکوێیە. I
دەستمان کردو بە ڕوومانە هەڵمان. وەستانمان هەرچەندە پێویستیشمان پێی نەما، بەڵام ئیتر وەستانمان. پێویستمان پێی نییە. کارەباکە کوژاوت. ئۆ تۆ بڵێ خۆم کوژان بێتمەوە. بڵێ ئەوە بێکە من کوژانمەوە. نه والله اون نبود. Missiles? Why would they need these, do you think? Maybe they're planning to start a war. دي على بومول دي دقة دقة سي او كهرباء بواتو باشو. شي بو صوتا ئەمەش ئەم جۆرە دەعبایە لە ڕێزیدەنت ئیڤلی چوارە هەبوو. نازانم بیرتان ماوە یان نا. ڕاست هاتم. Subjects from the research.
ده سبع شاتوين. هی هوا رو بو نیوانه گیجا اشتاو گیل نه تو ساعتا امه یده بیا بوی را بگری اینا خوی نهید Ну, вот что это. Give me a grenade. Use this. Use this. I owe you one. I owe you one. You grab it. Okay. Come on. Okay. Come on. Roger. Come on. Okay. Come on. Okay. اوه ام پیام پیام اجازه نداره حدا کشوره. اما اکسلا ایسا اما من بو نیره. Glad you could make it. Up here you two. Excella, where's Jill? Jill, you're like a broken record, you know that? Just. تعود جيل لبنائتي. You've spent so long trying to track down over us. Well, here, enjoy. I'm a virus. She bought what? She knew she could do. I could The Ouroboros is a new deal, W. And you're planning on selling it to terrorists. Good guess, but no. Quantitos resemble the BOW based on the progenitor virus. I have no intention of setting it to terrorists. Then what are you using it for? Evolution. الی در ویروس که افروش شبه تیرورستان این شاله نخیر من نفروش شبه تیرورستان الی کلاته با چی بکاری یعنی الی با گران کاری با گران کاری و با Evolution? What are you talking about? You'll find us soon enough. Everyone will. Too bad. جائسة ومن بوكو جريبا يعني من
اوه شتا نیه که وقت شرما نگلا کرد وره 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 تا تا بامی بدانی That's the same type of bioweapon that wiped out Alpha Team. Yes, but this one seems much more ferocious. Oh, خوشی وای بود. دیو عین نوبوکا Alpha Team یکشت. بالا ممیت گورتر یعنی. وای. چکه شامبو کره با کاری بینیم آگره دهی بندرهی هاوار